پرۆسەی نۆژەنکردنەوەی باخی گشتی سلێمانی دەستی پێکرد. بڕیارە لە ماوەی 4 مانگدا باخەکە بە شێوازێکی نوێ نۆژەن بکرێتەوە و پاشان بەڕووی هاوڵاتیان و گەشتیاراندا بکرێتەوە. کارەکانی نۆژەنکردنەوەکە لەلایەن کۆمپانیایەکی کەرتی تایبەتەوە بە بڕی 325 ملیۆن دینار جێبەجێ دەکرێت. لێپرسراوی باخی گشتی سلێمانی دەڵێت نۆژەنکردنەوەکە هەموو بەشەکانی باخەکە دەگرێتەوە. نۆژەنکردنەوەکە چەند بڕگەیەک لە خۆگرێ، یەکێ لەوانە کۆنکرێتکردنەوەی هەموو ڕاڕەوەکانێتی بە شێوەیەکی گشتی، دووهەمینی ڕووناکیەکانی ڕووناکیەکەی وای لێکرە ڕووناکیەکی بەردەوام 24 کاتژمێری هەبێت و سێهەمینی دوو سێتی وەرزشیمان هەیە. ئەم سێتە وەرزشیانە زۆریان شکاون لە ئەبرێ سێتە وەرزشیەکان و دوو سێتی تازە دائەنرێتەوە پاش کۆنکرێتکردنی زەویەکە. کورسیەکان لە ئەبرێت دوای دانانەوەیان هەمووی بۆیاغ ئەکرێتەوە و بە شێوەیەکی جوانتر و دیزینێکی نەخشی جوانی لەسەر ئەکرێ. کورسی تازە دائەنرێ بێت گەلەوانە بۆی ژمارەکەی زیا ئەکرێت. دوو نافورەمان هەیە، نافورەکان نۆژە نەکرێتەوانێ. کافتریەت یا دائەنرێت، کافتریەک دائەنرێت بە شێوەی لە شکلی قیتارێکە، شەمە نەفەرێکە. ئەو کاتە 24 کاتژمێر دوای ئەمە ئێرە کراوە ئەبێت بەبێ بەرامبەر خەڵکێتە ناو پارکەکەوانێ و بەس تەبان پارکەکە و کاتە شکلێکی جوانترێ بێت. بە پێی ئەو پلانەی کە دانراوە لە پرۆسەی نۆژەنکردنەوەکەدا هیچ دار و درەخت و سەوزاییەک زیانی پێناگات و سیما و شێوەی دێرینی باخەکەش وەکو خۆی دەپارێزدێت. لە هاوڵاتیانی سلێمانی پرسی قسەتان لەسەر نۆژەنکردنەوەکە چییە؟ هەموو نۆژەنکردنەوەیەک جێی دەستخۆشیە، بەڵام گرنگ ئەوەیە کە سیماکە لە پوریەکەی نەشێوێنرێ و ئەو شتانەی کە لە ناو باخەکەیە بوون بە بەشێک لە باخەکە، بۆ نمونە ئەو پەیکەرانی کە لە باخەکەیە دانراون ئەمانە بوون بە بەشێک لە باخەکە، ئەوێ ئاگایان لەم شتانە بێت. کارێکی چاکەگە هەموو شتەکان چاکەن، کورسەکانی یاریگاکەی بەڕاستی هەمووی تا خراپ بووە. ئەنجا وا شتێکی وا بکەن کە ئایلە و هەموو چین و چێژەکان سەردانیکەن. باخی گشتی سلێمانی لە ساڵی 1937 لە سەر ڕووبەری 12 دۆنم دروستکراوە و دەکەوێتە سنتەری شار. یەکەم باخ و پارکی گەورەیە کە لە سلێمانی دروستکراوە. وەک بەرپرسانی سلێمانی دەڵێن دوای باخی گشتی بڕیارە پارکی ئازادی سلێمانیش نۆژەن بکرێتەوە. مەریوانە بڵا، کورس سات نیوز، سلێمانی.